خۆشبەختانە زۆرن ئەو دامەزراوانەی کە لەسەر ئاستی جیهان ڕۆڵ و پێگەیەکی دیاریان هەیە لە سەرجەم کایەکانی ژیانە. بێگومان لەم نێوەندەشدا بواری زانست و خوێندن بەشێکی گرنگی دامەزراوەکانەوە، هەر بۆیە خۆشبەختانە زانکۆی سلێمانی توانیوێتی لینکێکی بەردەوام دروست بکات لەگەڵ ئەو زانکۆیانی کە لەسەر ئاستی ژیان ئاستێکی نێودەوڵەتی زۆر باشیان هەیە. هەر بۆیە خۆشبەختانە بۆ بەڕێوەچوونی زیاتری چالاکیە زانستیەکان و توێژینە و بواری تەکنەلۆژیا و بواری خوێندنی باڵا لەم نێوەندەیە، بە خۆشحاڵیەوە Times Higher Education لینکێکی بەردەوامی دروست کردووە لەگەڵ زانکۆی سلێمانی یاخود بە پێچەوانەوە، تا بتوانرێت زیاتر زانکۆی سلێمانی بە نێودەوڵەتی بناسێنرێت و زیاتر چالاکیە زانستیەکانی لەگەڵ زانکۆی Times Higher Education زیاتر گرنگی بات لەم بوارەیە. هەر بۆیە خۆشبەختانە ئەمەوێ زانیاری زیاتر وەرگرم لەم بارەیەوە. پانێڵێک لە سەرۆکایەتی زانکۆ کە ئەمڕۆ لە هۆڵی کۆنگرێس لەسەر ئەم هاوبەشی نامەیە لە نێوان هەردوو لایە تاوتوێ کرێ، بە خۆشحاڵیەوە دکتۆر زانا مەحمودم لەگەڵایە کە بەڕێزیان یاریدەدەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری زانستی و خوێندنی باڵا، زانیاری زیاترمانایەتێ لەسەر ئەم بابەتە. دکتۆر گیان، سڵاو بۆ ئامادەبوونت، بەیانیت باش. سڵاو لە ئێوەش، بەیانتان باش، بەخێر بێن. سپاس بۆ جەنابت. ئەمەوێ باس لەوە بکەین، ئەمە بابەتێکی زۆر گرنگە، پانێڵێکی گرنگە کە ڕێکتان خستووە، چۆن چۆنی پێگە و پێوەرە گرنگەکانی زانکۆی سلێمانی هەڵەسەنگێنرێت بۆ زیاتر بەردەوامبوون و دروستبوونی لینک لەگەڵ Times Higher Education؟ بەڵێ، لە چوارچێوەی هەوڵە بەردەوامەکانی زانکۆی سلێمانی بۆ تێپەڕاندنی سنوورەکان و تێکەڵبوون لەگەڵ دنیای دەرەوە، زانکۆی سلێمانی لە ماوەی پێشوو هەنگاوی گەورەی ناوە بۆی هاوبەشی لەگەڵ زانکۆ نێودەوڵەتیەکان هەبکات. یەکێک لە هەنگاوە گرنگەکان ئەمڕۆ کە بە خۆشحاڵیەوە هاوبەشی نێوان زانکۆی سلێمانی و دامەزراوەی Times Higher Education ڕاگەیەنین کە پلاتفۆرمێکی گەورەی فەراهەم کردووە بۆ زانکۆی سلێمانی، لەمەودوا توێژەر و مامۆستایان و ستافی ئەکادیمیستانی زانکۆ ئەتوانن لەسەر سەکۆیەکی نێودەوڵەتی بەرهەمەکانیان پەرەپێبەن و بڵاویکەنەوە. ئەمە تەنها بۆ ستافی زانکۆش نییە، بۆ خوێندکاران و سەرجەم چالاکیەکانی زانکۆیە کە ئەکرێت هەنگاوێکی زۆر گەورە بێت بۆ ناساندنی زانکۆی سلێمانی لەسەر stage ی نێودەوڵەتی. لە پانێڵەکەیا زیاتر چی ئەخرێتە ڕوو؟ ئامانجتان چییە؟ کێ بەشداربووە لێرە کە بتوانرێت ئەو لینکە زیاتر گرنگی پێ بدرێت؟ بەڵێ، پانێڵەکە زیاتر ڕوونکردنەوەی کرۆکی هاوبەشینامەکەیە لە سێ بوارە، بواری زانستی و بواری ئایتی و تەکنۆلۆژیا و بواری توێژینەوە کە سێ کۆڵەکەی سەرەکی هاوبەشینامەکەن، ڕوونەکرێتەوە بۆ بەشداربووان و بەڵێ بەڕێزان سەرۆکی زانکۆ، ئەندامانی ئەنجوومەنی زانکۆ و سەرجەم ئەکادیمیستانی زانکۆ بانگهێشتکراون بۆ ناساندنی ئەم هەنگاوە گرنگە و بە تەئکید ئیشکردن لە دوای ئەمڕۆوە دەست پێکا. ئێمە هەوڵدەین هەنگاوی جدی بنێین بۆ ئەوەی توانین لەم هاوبەشینامە سوودی ئەوە وەربگرین کە ڕەنکی زانکۆی سلێمانی بەرز بێتەوە. ئەم دامەزراوەیە ئەمە یەکەم جارە کە لەگەڵ زانکۆی سلێمانییە لینکێکی ئاوا دروست ئەکات تا بتوانرێت ئاستی چالاکیە زانستیەکان، توێژینەوەکان، بوارەکانی تەکنەلۆژیا لە نێو خودی زانکۆیە بەرەو ئاکارێکی زۆر باش ڕۆشتووە، هەوڵ بدرێت لەسەر ئاستی نێودەوڵەتی لەگەڵ دامەزراوەی Times Higher Education ئەم بەردەوامیە هەبێت، ئەوان تێڕوانینیان چۆنە، feedback یان چۆنە بۆ کار و چالاکیە زانستیەکانی نێو خودی زانکۆ، زانکۆی دایک؟ بەڵێ، بە دڵنیاییەوە بە خۆشحاڵیەوە توانین ڕایبگەیەنین نەکرد تەنها لە کوردستان، لە عێراقیش و یەکەم زانکۆین کە لەگەڵ Times Higher Education هاوبەشینامەمان هەیە. حەتمەن ئەوان هەڵسەنگاندنی خۆیان کردووە بۆ ئاستی زانکۆی سلێمانی کە یەکێکە لە کۆنترین زانکۆکان و زانکۆی دایکە لە کوردستان، لە 968 ەوە دامەزراوە. ئەو هەمووە پسپۆڕیە جیاوازی لە زانکۆ هەیە، ئەمە خۆی بۆ خۆی دەستکەوتێکی گرنگ بووە کە ئەوان ویستویانە لە ڕێگەی زانکۆی سلێمانیەوە داخڵی عێراق بن بۆ لەمەودوا بە دڵنیایەوە لەگەڵ زانکۆکانی تریش هاوبەشی ئەکەن. یەکەم جارە لینک ئەکرێت لە حتا لە وڵات لە عێراق، سەراسەری عێراقیش. دوا پرسیاری خۆم ئاڕاستەی بەڕێزت دەکەم، تا چەندە ئاستی خوێندکاران بە ئاستێکی زۆر باش ناوزەند ئەکرێت؟ ئێستا بینین ئاستی تواناسازی لەسەر ئاستی ماستەر و دکتۆرا و هەتا ئاستەکانی تریش بە ئاستێکی زۆر باش پەیوەند کراوە یاخود ناوزەند کراوە، تا چەندە خوێندکاران لەم نێوەندەیە ئەتوانرێت بۆ لەمەودوا زیاتر ئاڵوگۆڕی زانیاریەکانیان بچنە دەرەوە یاخود خوێندکارانی وڵاتانی دەریشەوە بێن بۆ نێو خودی زانکۆی سلێمانی؟ زانکۆی سلێمانی لە 4 ساڵی پێشووە سیستمی خوێندنی کردووە بە Bologna Process کە سیستمێکی ئەوروپی نێودەوڵەتیە. لەم چوارچێوەیە ئێمە پرۆگراممان هەیە بە Student Mobility کە چەندین زانک بڵێن خوێندکارمان ناردووەتە دەرەوە بۆ خوێندن و هی دەرەوەش هاتووە بۆ زانکۆی سلێمانی. بۆ لەمەو دواش ئێمە زیاتر گرنگی بە چالاکەکانی خوێندکار دەین، چونکە بەڕاستی خوێندکار چەقی زانکۆیە، ئێمە هەموومان لێرەین بۆ خزمەتی خوێندکاران. سەرچاوم، زۆر سوپاس. بەخێربێی. بەڵێ جا ئێستا میوانێکی ترم لەگەڵا بێت لەم بەشەی پرۆگرام زۆر بەڕێز مامۆستا توانا سەعیدم لەگەڵا بێت بەڕێزیان بەڕێوبەری تەکنەلۆژیا و زانیاری و ئامار لە زانکۆی سلێمانی ئەوانیش ڕوونکردنەوەی تەواومان ئەیەنێ لەسەر تەواوی ئەو بابەتانەی کە پەیوەستن بە بواری ئایتی و تەکنەلۆژیا لە نێو زانکۆی سلێمانی کە تا چەندە لە نێو ئەم پانێڵەیە خۆی ئەبینێتەوە گرنگ و تایبەتمەندیەکانی چییە لە زاری خۆیەوە زیاتر گوێبیستی ئەبین. مامۆستا گیان سڵاو لێ بێت تۆم کاتت باش. بژی گیان زۆر سپاس بژی. بێگومان بواری تەکنەلۆژیای و ئایتیش یەکێکن لە بوارە گرنگەکانی نێو خودی زانکۆ کە خوێنکار و هەم مامۆستاش پەیوەستن پێوەی کە لەبەر ئەوەی کاری بەردەوامیان بە تەکنەلۆژیایە. لەم نێوەندەیە لە نێو ئەم پانێڵەیە تا چەندە لە نێو زانکۆی سلێمانی بواری تەکنەلۆژیاش بەرەو ئاکارێکی باش ڕۆشتووە لەسەر ئاستی نێودەوڵەتی کە feedback ێکی باشی بۆ بن. زۆر سپاس بەخێر بێن سەرەتا خۆی هەر ئەم با بڵێین Times Higher Education پلاتفۆرمێکی تایبەتیان بۆ ئێمە دروست کردووە کە خۆی ئەبینێتەوە بەشێکی زۆری ئیشەکانمان کە لە بەڕێوەبەرایەتی تەکنەلۆژیای زانیاری و ئامار لە زانکۆی سلێمانی کارەکەین بۆ digital presence واتە بابەتی ئەلکترۆنی بینراو هەم لە بۆ teaching staff ەکانمان بۆ مامۆستاکانمان بۆ ئەکادیمیەکانمان بۆ خوێندکارانمان بۆ بەڕێوەبردن لە ناو زانکۆی سلێمانیا کە کار ئەکەین بۆ ئەوە هەمووی بە ئەلکترۆنی بکرێت لە ناو زانکۆی سلێمانیا چونکە پایەیەکی سەرەکی ئیشەکانمانە بێت بۆ لەمە دوا لەگەڵ Times Higher Education کە مەوزوعی بەشداری پێکردنی تەکنەلۆجیایە لە پلاتفۆرمەکەیانە. مامۆستا ئەوەی کە ئێوە ئەمڕۆ لەم پانێڵەیا ئەیخەنە ڕوو زیاتر جەخت ئەکەنەوە سەر چی لە بواری ئایتی و تەکنەلۆژیا کە ئیستا هەستەکەم لە سەرجەم ناوەندەکانی خوێندن و هەم لە سەر ئاستی باڵاش گرنگی تایبەتی پێ ئەدرێت؟ وەکو پێشووتر ئاماژەم پێیا مەوزوعی digital presence ە ئێمە لە ئایتی ئیشی بۆ ئەکەین کە بابەتی ئەلکترۆنی بینراوەکانە، بە نموونە ئێمە ئەم لە زانکۆی سلێمانیەوە خۆشبەختانە بە هاوکاری سەرۆکی زانکۆ و ئەنجومەنی زانکۆ پلانمان ئەوە بێ کە پلانی بەڕێوەبردنی هەم event ەکانمان activity یەکانی ناو زانکۆ بابەتی بەشداری پێکردنی activity یەکانی خوێنکاران هەمووی لە زانکۆی سلێمانیە هەم بە پلان ئەکرێ هەم بە پلانێکی ئەلکترۆنی ئەکرێ بۆ کەمکردنەوەی ئەو ڕۆتیناتەی کە لە ماوەکانی پێشووترا لە ناو زانکۆمان هەبووە واتە ئەمانەوێ بابەتی بەکارهێنانی مەوزوعی بە دیجیتاڵکردنی کاروبارەکانی ناو زانکۆ بە سەرجەم سێکتەرەکانی ناو زانکۆوە لە ناو زانکۆیا جێ بکەین و ئیشی لەسەر ئەکەین. چ پەیامێکی تر هەیە، چ بابەتێکی گرنگ هەیە کە لەسەر ئاستی نێودەوڵەتی کە ئەبینین دامەزراوەی Times Higher Education ئەیەوێت لە ڕووی تەکنەلۆژیا و ئایتیەوە لەم نێوەندەیا زیاتر کار بکات لەگەڵ زانکۆی سلێمانیا؟ خۆی تایمز ئێمە هەر contact ەکەمان لەگەڵ تایمزا خۆی لە ڕێگەی تەکنەلۆجیاوە بووە و پلاتفۆرمیشی بۆ هێناوین ئەمە پەیامێکی ڕوونە بێ بۆ ئێمە لە زانکۆ بۆ هەموو ستافی ئەکادیمی و بەڕێوەبەرانی زانکۆ کە ئەبێت lead ی بەڕێو lead ی بەڕێوەبردنی کارەکانمان لە ناو زانکۆیا بریتی بێ لە تەکنەلۆجیا و ئەو بابەتانەی کە پێشووتریش باسم کرد نامەوێ باسی بکەمەوە و لەگەڵ ئەوەشا ئیتر قۆناغی AI و artificial intelligence و بابەتی تەکنەلۆجیا کە تەحەکوم بە هەموو دنیاوە ئەکا ئەڕوا لەگەڵی ئەبێ ئێمەش ئامادەکاری بۆ بکەین و لەگەڵی هەبڕین. زۆر سپاس. سپاس بۆ ئێوە لە کاتم گرتن. بەخێر بێی. بەڵێ خۆشەویستان وەک ئەوەی دوو میوانەکەم ئاماژەیان پێکرد کە کۆمەڵێک ڕوونکردنەوەی زۆر گرنگیان هەیە پاش کەمێکی تر لە هۆڵی کۆنگرێس پانێڵەکە دەست پێکات بە هاوبەشی لە نێوان زانکۆی سلێمانی و دامەزراوەی Times Higher Education کە تاوەکو زانکۆی سلێمانی بە نێودەوڵەتی بوون بناسێنرێت زیاتر لەسەر ئاستی جیهانی لە ڕووی توانا چالاکی و زانستیەکان و توانا و چالاکی زانستی و توێژینەوە و بوارەکانی تەکنەلۆژیا زیاتر ئەو لینکە بەردەوامی پێ بدرێت زیاتر بتوانرێت زانکۆی سلێمانیش زانکۆی دایک لەم نێوەندەیە هیچی کەمتر نیە لەگەڵ زانکۆکانی جیهان بتوانرێت زیاتر کار بکات بۆ بەرەو پێشبردنی زیاتری ئاستی خوێندن و ئاستی تواناسازی لە هەرێمی کوردستان.